دیسانو بخیراتی همون لایک دکم وکموت من نام گوشم محمد خراخیا لغو تند بم بو پیشکش کردنی ام گفتگو تایبتا لغو زو برز کاتبات طالبانی که جگی سروک حکومتی هدیمی کردستانا لسر با الکترونی کردنی دامو دزگاکانی حکومتی هرم بخیر به کاتبات زور سپاس زور سپاس با توش زو خوشحالم با اماده بونی جناب دلیره لبروی که هیوادارم لم گفتگوه دا بتوانین رونکنوی که تواو بدین لسر لسر راو بوچونی حکومت لبواری بلین یعن لسر بابتی با الکترونی کردنی دامو دزگاکان هیوادارم یعنی گفتگوه که بسود به اشالله زور سپاس حزه کم چن پرسیاری که آراسته جنابت کم یکم یان که اویا اگر ازید نبه اتوانید کرتیک من بیتی لسر معنی با الکترونی کردنی دامون از رکانی حکومت یعنی باتای چیا و گرنگی چیا با حکومتی هره مستا طبعا زور زور سپاس نظم دنگ دیت نایت اگر دیت زور باشه و اگر نای خمتا نبه من چند سالگ لمو پیش لستونیا بوم لگال هنده لاو برزانه که لیرشن هم بو هر بو کنفرانس یک بو لسر تکنولوژی و حکومتی الکترونی و استونیش ولاتی که زور پیشکوتوه لمجالی الکترونی و لویش کشه میکروفون هبو بویا وانزانن که کشه میکروفون تنها لکردستانه هیا اول لاستونیش هبو بویا که اگر لاستونیا هبه من یک هاکی وا اگر استونیا شبه قینا کنه او بناو لکردستانی شاهبه طبعا پیشکی امی سپاستان کم بو ام درفته سپاسی رخرانی ام ایونت هب کم سپانسرکان روانگا و آمدبونی خوشکو برای برزکان هرچنده کسی قاعکا اکم خوشک نابینم همو بران او خوشک اگلویه او خوشک اگتریش لدو او اگدوان اگ تاکتره تیایتی و کباستی تکنولوژی اکین تکنولوژی تنها حصر نکرده و با سمیل بابرکان یا ریش نکانی و کومنو ماموستا عبدالسلام هیوا دارم که لکنفرانس اکا لپانل اکان لبشتاربوان لپشنگ اکا و لبوت اکان هاوسنگی اکی باشتری جندر هبه لناو ایونت اکا با خبری خوشی شود دست پیب کن رنگ به هندک تان اگه دار بن دوین انجمنی وزیرانی فدرالی بریاری که درستی دا با پسند کرنی بشه بودجه هرمی کردستان مراست پیوندی به تکنولوژی آنیه بلام همیشه خوش خلق با خبری خوش و روژه که دست پیب کن ایشالا او خبر خوشش که دست جی دست خوشیه با انجمنی وزیرانی فدرالی سپاسی هنه که این وکو حکومتی هرمی کردستان و سپاسی همو او برزو کسو لانانه که این که هاو کار بون با بدیهنانی ام دست کوتا هیوه داری نما ببیتا لاپره اکی نوی لپیوندی کان من لگل عراق و هنگاوی کی گرنگ با زالبون بسر او تحدیاتانی که رویان لحرمی کردستان کردوا سبارت با الکترونی کردنی دامو دزگاه کان طبعا اما امانوی حکمرانی لکردستان باشتر کین امانج لیره دا با الکترونی کردن نیا امانج لیره دا گیاندنی حکمرانی کی باشتره حکمرانی کی رشیدتر حکمرانی کی شفافتر حکمرانی کی خیراتر و حکمرانی کی سردمیانتر بویا که ایم بیل لما اکینوا مسئله تکنولوژیا نیه لپیناوی تکنولوژیا مسئله اویه که چون ایم بتوانین کاری روژانه من جاری لناو حکومت پیوندیکانی نیو دامو دزگاه حکومیکان چون باشتر کین ولی نتیجه حکومتیش با خوی درست نبوا حکومت لپیناوی خدمت کردنی خلق درست بوا و چون بتوانین خدمتی کی باشتری خلقی کردستان کین بایه ایم که دست من بردوا بو به الکترونی کردنی دامو دزگاکان و بو به الکترونی کردنی شوازی کار کردنی حکومت کمان لپیناوی هاولاتیان بوا چکن ازمونی جهان تیگه اندوین که سردمی نسرا و سردمی سجل و سردمی قلم و ورقه بو حکمرانی بو بزنس بسر چوا و ایما به خوما بگنجانین لگل ام سردمه
خومن بگنجنین لگال تحدیات نویکانی که رویان ل ولات و جهان و عراق و هربی کردستان کردو و اما بستش اما وکو حکومت چندین ساله دستمان بردو با الکترونی کردنی دامو دستگاکان و گیاندنی خزمتگزاری لرگای آنلاین و الکترونی و باشتر کردنی خزمتگزاری کان که بس کرد لم قناغانه که ایش تانتیا کردو او رؤیه ای که حکومت هیتی با بدیهنانی امانجانه چیه؟ بدل چه رگایه که اکره؟ ل2015 که روبروی قیرانی کی قرسی دارایی و آبوری بوینوا بو من درکوت که شیوازی حکمرانی من دوا کوتوبو شیوازی حکمرانی من نیتوانی بس او سرعتی که پیویس من بو روبروی تحدیاتکانی او سردمه ببینوا یکی گل کشکانی که روی لهرمی کردوسان کردو استش بجی نهشتوی کشی موچایا بو من درکوت که سیستمی موچی امزور دوا کوتو و سیستمی ملاکاتی امزور دوا کوتو بو هر نما نزانی که موظفی حکومتی هرمی کردوسان نما نزانی معاش دین بکیه هر وزارت ایک مجموع ناوی که لای خوی هبو بویا براسی سرتایی با الکترونی کردن یان با دیجیتال کردن یان با سود ورگرتن لتکنولوجا و IT بو حکمرانی لو سردم و سری حال دا که اما دست من کرد با تومار کردنی موچخورانی هرمی کردستان لسیستمی کی بایومتری اما هنگاوی یکم بو بلام او آمانجا که نبو هنگاوی یکم بو لپیناوی اوی که پیشتر باسم کرد باشتر کردنی خزمتگزاری کان بو لم پروسه دا اما توانی من شتیک بدی بینین که پی من ود انفرمیشن منجمنت سیستم سیستمی کی اداردانی زانیاری بو زانیاری کسی لسر او موچه خوره بلام دیسان او هدف کنه بو اما امانویست ملاک رک خینه و امانویست بزانین موچه ادین بکی چندی ادینه لکوی ادینه و بو ادینه که استا خوانی او IMS این چوینه تا قناغی دا هاتو دا قناغی دا هاتو اما استا حاضرین و اما اتلیر اتوانین رای بگینین که هم خبری که خوش با حکومت خبری که خوشش با ام ایونتا رای اگینین که لماوی که زور نزیگ دا 475,000 جماری به هاوتای کسی توزیع اکین بسر موچخورانی هرمی کردستان UPN ام UPN ابی بسرتایک بو رخص نوی ملک ابیت بسرتایک بو باشتر خدمت کردنی موچخورکان من ابیت بسرتایک بو دامزراندنی حکومت کی الکترونی و گیاندنی خدمت گزاری الکترونی او کاتا که شی دو ناوی و سی ناوی نامینه که شی بن دیوار و سر دیوار نامینه او کاتا حکومت اتوانه لرگای او UPN تعامل کی راستو خوې هبه لګل او بريزه ولويناوستين لويناوستين اما فراوانتر اکريت چې ته دروي باز نه حکومت به هاوکاری وزارت کارو کاروباري کوملایتي وزارت بازرګاني و سروکایتي انجمني وزیران فرمانګي ټکنالوژي او زانیاری خریکین پروسی تو مارکردنی کمپانیا لهرمی کردستان باشتر کین خیراتر کین با دیجیتال کین بمشه وی امش اتوانین کمپانیا کان لگل باج لگل دستبری کومالایتی لگل حکومتی هرمی کردستان هموی ببستینوا تاکو حکومت بزانه چی لساحه کی دا هیا تاکو بتوانه سیاست کانی باشتر که خدمت گزاری کانی باشتر بکات دست خوش. اگه بتوانی نمونه یکی سودک من بیت که بحث کرد که اما استفاده کی زیاد لحظه به بنا کرد با رکس نوی کاری نو حکومت بلان با دروی حکومت و کارکرتی تایبتیش بلان مکن نمونه یکی سودک یکی تایبت که تو پید وای ل دهاتو یکی نزدیک که بتوانی ببینین و یعنی هستی ببکیم چیه؟ خوی اما زور سودی زوره سودکشی به سنوره لحقیقت بویا دست به کی یکم شد بو ایمه و حکومت که سود من لیبینی ازانی است که معاش ورگره پیشتر نمان ازانی پیشتر به ناوی جور او جور هنده کی به عربی نسرا بو هنده کی به کردی نسرا بو هنده کی به غلط نسرا بو هنده کی دوباره بو هنده کی هر نبو اما هبو فوزای که بو که نمان ازانی موچه ادین بکیه است
لدرنجامی چومار کردنی بایومتری سیستمی چوماری بایومتری است ازانین که موچخوری هرمی کردوسانه اما یارمتی داره با اوی ایمه بتوانین ملاکی وزارت کانمان ریخی نوا بزانین هر وزارتک به پی هیکلیتی خوی به فعلی کی پیویسته چه اختصاصی کی پیویسته چه شهرزایی کی پیویسته بزانین آیا هاوسنگیل جندر لناو حکومت هیا یا نیا چون سیاستکانی دا هاتو من سودی هبه که ایمه کشی آبوری من هیا کشی دارایی من هیا رنگ به پروگرامی زماله دست پیب که اینو جاره کی تر چون بزانین بوشایکانی ناو حکومت لکوین تاکو ایمه بچین استثمار کین لده هاتو من با او شهرزایانی که حکومت پیویستی پیتی نک با مزاج نک با مزاجی من بلان با علم لرگای علم و بای اما سوده کی سرطاییه سودی آینده ای و بلین مامناوندی و آینده ای اویه که استا پروسه دو بونمونه پیدانی موچه پروسه که آلوزه یکی حسابی کان نازم هزار و چند یکی حسابی من هیل هرمی کردستان همو ابه مانگانه تدقیقی ناوکانی خویم کن لگل خزینه لگل وزارتی مالیه ام پروسه پیدانی موچه هر زور خواه زور تقلیدیه زور مانیوله هموی با ورقه بم پروسه ایم اتوانین با اونلاینی بکین وزارتی دارایی دستیان کردوه با دامزراندنی حسابی بانکی با موچخوران لرگای تکنولوژی و لمولا بتوانین راستو خو موچکانیان با بخرین اصر حسابی بانکی کانیان و بس نوی بانک کان با بازاری کار موظفک فرمانبرک موچخورک بتوانه لرگای کردیت کارت به لرگای ای والت به که جزدانه کی الکترونی به بتوانه پیداویسته کنی خوی بکره اما با هرمی کردستان زور مهمه با هرم لنو عراق او ده سلاته نیه که سیاستی نقدی هبه سیاستی نقدی سیاستی که حصره به حکومتی فدرالیه و با یکی اما بتوانین سیستمی که بانکینگی آنلاین من هبه یعنی شتیک من هبه وکو ای والت جزدانی الکترونی اما یارمتی اما ادا با اوی باشتر اداره او کاشف کین که لهرمی کردستانه هیا بو دیسان هنگاوی که بو آسان کردنی جانی هاولاتی لهرمی کردستان دست خوش که که بعد ای وکو بس من کرده ما حتی فکانی حکومت بلام اتا اصل تأکید بگرفتو کشش زور بو بله بوی که بدی هنانی امامان جانا تا اصل او گرفتانی که زور بلاتو یعنی شتکی دیار بو چی بون و برنامه حکومت چیه بود که یعنی بسری اثر که؟ اما بگمان هر جور گرانکاریک، هر جور شورشک گرفتی بید، بربستی با درست بید، ریگری با درست بید بربست گورکی اما که دلنیام زالبین بسری و قانونه قانونکان یاساکانی هرمی کردستان، یاساکانی عراق بشکی زوریان کونن بو ام سردما ننو سراونو بو ام سردما دنگیان لسر ندراوا بو بشه کی زوری که اما بمانوه بو نمونا حساباتی حکومت بلو الکترونی ببین ابی قانونکان بگوری من لبیرم تازه حاتب مو کردستان لفرمانگی هماهنگی و بدوادا چون بوم بشه کی بچوکی حسابات من هبو اوش حولم دابو به طریقی خوم لامریکا و هاتوم مجموع کسی که هنا و رام هنا لسر برنامجی جمیریاری اکاونتینگ سافتویر روژیک رقابه مالی هات تفتیشی آفیس کم کن زنن ایو چون اکن چی اکن چی ناکن و تیان والا ملاحظه من هیا منیش تازه هاتو متو قلق بو متو خواه بیم ملاحظه چی بیم چوم از من اوکاتا سجلم بکار نه هنا سجل او دفتر گورانه که هشتا باو لناو حکومت یعنید بپی قانونی 1940 قانونکی که برکاره 1940 تو سجلت بکار نه ناو همو حساباتکت لسر کمپیوتره و اما مخالفه قانونه اگر چاره سری نکی امش مجبوره بین اجراعات که برام برد و اما یعنی بربسته کی واقعیه اما نه سیاسیه نه پیوندی بر رؤیاوه هیا بلان پیوندی با کونی یا ساکان مانوه هیا بربستی تری چو شبین با تأکید رنگ به جهت و لان هبه که سود من بن لم آلوزی و لم روتین زوری که هیا
ئەە زۆر جا تووشی کێشە ئەبین زۆر جا تووشی تێگەیشتنی هەڵا ئەبین دێکێکی زۆر ئانی لە ئارادایە ئێمە ئەمانەوێت پرۆسی تۆمارکردنی کۆمپانیا خێرا بکەین ئێستا بە پێی ئەو جەدوەلەی کە هەیە ئەگەر کەسێک بەڕێزێک بێوێ کۆمپانیایەک تۆمارکە لە هەرێمی کوردستان وابزان 28 یان 31 ڕۆژی ئەوێت تاکو کۆمپانیای خۆی تۆمارکە ئەمە لە کاتێک کە هیچ کێشەی نەبێ کە هەموو شتێک بێ کێشە و بێگرد بڕوە ئەوان خۆمان نەزانین ڕوتیناتەکەمان ئەوەندە مەزبووت نییە بە 31 ڕۆژە بڕۆ مەخۆ خەڵکە ناسم ساڵێک چاوەڕێ کردووە تاکو کۆمپانیەکەی تۆمارکە چونکە کێشەی هەبووە لەگەڵ ناو لەگەڵ پێدانی ناوی کۆمپانیەکەی بۆ ئێمە ئەمانەوێ ئەم پرۆسەیە خێرا بکەین ئەمانەوێ تەحەددام کردووە بۆ وەزارەتە پەیوەندیدارەکان و خۆشمان کە ئەوەی کە ئەمڕۆ بە 28 ڕۆژ ئەکرێ ئەبێ بە 24 سەعات بکرێ لە هەندێ وڵاتە بە 20 دەقە ئەکرێ باشە ئێمە هەندێ وڵات نین داوام کردووە بە 24 سەعات بیکەن ئەمە بە تاکید ڕەنگ بێت لە مەساڵحی هەندێ جیهەت بدا لە هەندێ مؤسسات بدا بەڵام ئەمە شۆڕشێک نییە دژی ئەو مؤسساتانە ئەمە شۆڕشێکە لە پێناوی خێراکردنی خزمەتکردنی هاوڵاتیان و ئەو کەسانێکی ئانەوێ ئیشکەن لە هەرێمی کوردستان وێزاڵە بین بەسەر بەربەستەکان چکەن ئیرادەمان هەیە بەڕێز سەرۆکی حکوومەت بەندە هەموو ئەو بەڕێزانەی لە ئەنجومەنی وەزیران هاوکارمانن فەرمانگەی تەکنۆلۆجیا و زانیاری تیمەکان هەموو موهتەمن هەموو ئەیانەوێ ئیشی خۆیان باشتر بکەن بۆیە من دڵنیام کە ئەو ئیرادەیە هەبێ زاڵە بین بەسەر بەربەستە قانونیەکان بەربەستە ئیداریەکان بەگەر بەربەستی سیاسیش هەبێ باوەڕ ناکەم لە مەیانە هەبێ لە زۆر شتی تر هەیە بەس نابینم لە مەیانە هەبێ زاڵە بین بەسەریاندا بۆچوونی تۆ بڵین هۆشیاری و قبولکردنی کۆمەلگا تا چ ڕادەیەک یارمەتیدەرە یاخود بەربەستە لە بەدیهێنانی ئەمانجانە هەموو گۆڕانکاریەک هەموو گۆڕانکاریەک قورسە لە بیدایەتە وەربگیرێ مرۆڤ بە عادەتی حەزی لە گۆڕانکاری نییە ڕایی بە ژیانی خۆت بە ڕۆژی خۆت و زۆر شت لە ڕۆژانە هەنی ئەبێ بەخوو بۆیە گۆڕانکاری بەعدە جار ئەچڵەژێنێ هەلەقەبی وازانی شتێک کرد لە دەستە چێ من لە بیرمە کە دەستمان کرد بە پرۆسی بایۆمێتری خەڵک گۆیان زانی شێت بووین ئامەت بابا ئەمە ناکرێ بۆ خۆت ماندووەکەی بە مشتە خەڵک ناتوانێ ناتوانی هێزی پێشمەرگە تۆمارکەی نایەن بەشدار نابن ئێڕاستە لە بیدایەتە قورس بوو بەس دیسان هەنگاو بە هەنگاو شتێکی بچووکمان کرد هەنگاوێکی بچووکماننا خەڵک بینی ئەم هەنگاوە باش بوو کە خەڵک بینی باش بوو زیاتر تەژیع بوون کە زیاتر تەژیع بوون غەڵ بە غەڵبێکی ئیجابی دروست بوو لە چوار دەوری بەرەبەرە ئێستا شتێکی زۆر زۆر تەبیعیە خەڵک ڕۆژانە تۆمارەکرێت شتێک بۆ بە شتێکی تەبیعی و خۆشبەختانە ئەگەر کەموکورتی هەبێ لە هەندێ مەجای تر لە کوردستان ژێرخانی تەکنۆلۆجیا لە کوردستان باشە لە چاو ژێرخانەکانی تری کوردستان ژێرخانی تەکنۆلۆجیا لە گەیاندن بۆ ئیتصالات تەلەفۆن بێ 3G 4G بێ فایبەر بێ ئەم هەموو کۆمپانیا تەکنۆلۆجیانەی کە لێرەن وەزارەتی گواستنەوە و گەیاندن کە لێرەیە کە ئەبزام گەنجترین وەزیریشمانە ینی ڕۆحێکی گەنج هەیە لە ناو سیستەمی حکوومەتەکەمان و لە ناو بازاری کاریش و لە ناو کەرتی تایبەتیشا بۆیە ئەمە هاندەرێکە بۆ ئەوەی بتوانین سوود لەو ژێرخانە وەرگرین ئیستیفادەی هەبێ بۆ خەڵکی کوردستان بۆ ئەوەی ئەو خزمەتەی کە ئیگەیەنین بۆیان باشتر بێت بەتەکید وایە بە تێبینی خۆت یاخود بە بۆچینی جەنابەت تا چ ڕادەیە کەرتی تایبەت ڕۆڵێکی هەیە یاخود ئەکادیمیا یاخود خوێندنی باڵا ڕۆڵی هەیە بە دیهێنانی ئەم ئامانجەی حکوومەتی خوێنێ پرسیارێکی زۆر بەجێیە چکەن من زۆر جار ئەڵێم حکوومەت هەموو شتێکی پێ ناکرێ و زۆر زۆر تەبیعیە ئێمە ئاعتراف بکەین کە هەموو شتێکمان پێ ناکرێ و عیبیش نییە بڵێ لە هەندێ شتە نازانین بەعکسەوە لای من عیبە نەزانی و بڵێ ئەزانم بەڵام ئەوە مەوزوعێکی ترە بۆیە بێگومان ئەمە بە ئێمە ناکرێ بە تەنها خۆشبەختانە کەرتی تایبەت لە پێش حکوومەت بوو لە مەیا بازاری کار پێشکەوتووتر بوو لە حکوومەت لە مەیانە
بۆ هەندەر و هاوکارێک بوو بۆ ئەوەی ئێمەش بەرەو حکومڕانیەکی دیجیتالی بڕۆین بەرەو بەهێزکردنی ژێرخانی دیجیتالی و ئایتی هەرێمی کوردستانە بڕۆین بۆیە بەتاکید بە هەماهەنگی ئەو دوو کەرتی حکومی و کەرتی تایبەتەکرێ بەسێ نابێت ئاماژەت بە ئەکادمیەدا خوێندنی باڵا ئەویش زۆر هاوکارە ئەویش زۆر هاوکارە بێت بۆ ئێستا هاوکارە بێ و بۆ ئایندەش هاوکارە بێ بۆ ئێمە کەرتی خوێندنی باڵای ئێمە لە ساڵانی ڕابردوو مؤسسەیەک بوو بۆ دروستکردنی فەرمانبەر باشە زانکۆکانمان ئەوەی کە دەرەچوو لە زانکۆکانمان هەمووی بەقات و ڕیباتەوە تەخەڕوجیە کرد و ئێمەش لە حکوومەت بەدەست بە باوەشێکەوە ئیستیلامانە کردن و دامان مەزراند ئەمە چی کرد؟ هاوسەنگی بینی کەرتی تایبەت و کەرتی حکوومەتی تێکدا حەجمی خەڵک لە کەرتی حکوومەت زۆر زۆر گەورە بوو حەجمی توانە و کەفائەت لە کەرتی تایبەت زۆر لاواز بوو لەم ساڵانەی ڕابردوو خەریکە هێدی ئەو تەوازنە ڕێک ئەخرێتەوە ئێمە بە پشتیوانی وەزارەتە پەیوەندیدارەکان وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی خەریکین بۆ ئەوەی ئیمتیازاتەکانی کەرتی تایبەتیش ڕێک بخەینەوە لە ڕووی خانەنشینیەوە لە ڕووی خزمەتگوزاریەوانەوە لە ڕووی پاراستنی گرێبەست و ئایندەیانەوە ئەمە وای لێ ئەکا کە بازاری کار فراوانتر بێ بۆ وەرگرتنی دەرچووەکانی زانکۆکانمان بەڵام لە شەرت لە کاتێکە ئەمە سەرکەوتووە بێ کە زانکۆکانمان بەرهەمی زانکۆکانمان کە خوێندکارەکانمانن بەرهەمێک بن کە جێیان ببێتەوە لە بازاری کار بۆیە ئەمە سێ گۆشەیەکە حکوومەت کەرتی تایبەت و بازاری کار و خوێندنی باڵا ئەم سێ گۆشەیە ئەگەر ئەبێ لەسەر خەت بن لەگەڵ یەکتری ئەبێ ئاگایان لە منهەج و بەرنامەی یەکتری بێ ئەبێ زانکۆکانی کوردستان بزانن کە ئامانجی ئێمە لە مستەقبل میلەتێکی پێشکەوتووترە لە ئێستا شارەزاترە لە ئێستا ئامادەتر بێ لە ئێستا بۆ ڕوبەڕووبوونەوەی تەحدیاتەکان بۆ ئەوەی منهەجی خوێندنی باڵامان بگونجێ لەگەڵ ئەو ڕوئیایی کە ئێمە هەمانە بازاری کاری شەبێ خۆی حازرکە بۆ لێشاوێک کادر و فەرمانبەر لە بواری ئایتی و تەکنۆلۆجیا و ڕۆبۆتیکس و ئارتیفیشل ئینتەلیجەنس و لەم مەجالانەیە شارەزا بن کە ئێمە بەرەو دیجیتاڵی بڕۆین وەکو حکوومەت ئەبێ کەرتی تایبەتیش لەگەڵمانە بڕوات کە ئێمە زەریبە باج دەستەبەری کۆمەڵایەتی تۆماری کۆمپانیا میلاکات پێدانی موچە بانک ئیتیساڵات هەمووی بە ئیلەکترۆنی بکەین ئەبێ بازاری کاریش لەگەڵ خۆمانە هاوتەریب لەگەڵ ئێمە ئەگەر پێشکەوتووتریش نە هاوتەریب لەگەڵ ئێمەیە پێش بکەوێ بۆی من پێشبینیەکەم هەرچی کۆمپانیا هەیە کە تۆزێک گەورە بێ و پێگەی هەبێ لە کوردستان لە مستەقبەلا ئەگەر نەی بێ ئێستا پێویستی بە بەشێکی ئایتی ئەبێ پێویستی بە شارەزاییە بێ لە نێتوەرکینگ پێویستی بە شارەزاییە بێ لە حیساباتی ئیلەکترۆنی و هەمومان پێکەوە ئەبێ ئەو یاسایی ساڵی 1940 بگۆڕین تاکو هەمومان بتوانین بە ئیلەکترۆنیەوە حیساباتی خۆمانە بکەین بۆیە ئەمە بەشێکە لە تەبەقە تەبەقە ئەکرێ ئێمە ناتوانین ئێستا بین هەرچی خزمەتگوزاریە کە حکوومەت ئەیگێنێ کە ئێستا ئێمە سەرپەرشتی پرۆژەی حکوومەت سەرپەرشتی پرۆژەی خزمەتەکە کە هاتووین تەقیمی 407 خزمەتگوزاریمان کردووە کە حکوومەت ئەیگێنێ بە هاوڵاتی ئەمانە خزمەتگوزاری تاکین باسی کارەبا و ئەمنیەت و شتە گشتیەکان ناکەم 407 مامەڵەی تاکی هەیە لە بینی هاوڵاتیەک و حکوومەت ئەگەر ئێستا ئێمە بین هەر 407 وەکو خۆی بە دیجیتاڵی بکەین تووشی کارەساتێکە بین ڕوتینات کەم نابێتەوە زیادەکە بۆیە کە ئێمە ئێستا بەم پرۆسەیە ئەچینەوە ئەوە جارە بێ ڕوتیناکەی کە ئێستا هەیە کەم بکەینەوە هەنگاوەکانی کە ئێستا هەن بۆ گەیاندنی خزمەتگوزاری بە هاوڵاتیان کەم بکرێنەوە کە کەمت کردەوە ئەنجا ئەتوانی بە ئیلەکترۆنی بکەیت ئەنجا ئەتوانی بە دیجیتاڵی بکەیت ئەنجا ئەتوانی لە مستەقبلێکی نزیکە هەندێکی پێویستی بەوە نەبێ هاوڵاتیەک بێت سرە بگرێ لە دائرەیەکی حکومی بەڵکو بتوانێت لە ماڵی خۆی یاخود بەسەر تەلەفۆنەکەی خۆیەوە ئەو داوای ئەو خزمەتگوزاریە بکە و ئەو خزمەتگوزاریەشی پێشکەش بکرێت دەست باش ئەخیر پرسیارم ئەگەر
اذنم بي براي جنابتان ام جوري ايفنتاني كا اوا يعني اراست اكرا تاتش راديك سود بخشة بو بديهناني او هدفاني حكومتو حلب عام قشا كردني واي تكنولوجيا لكم وقاي خمانا زور زور بسودن ام جوري ايفنتانا بو ابراستي دي سانا وامي سباسي ريخرا كان اكم جماعتي هاي تكس روانقا همو سبونسرا كان همو اما دبوان جناب طبعا بو برسيارا كان يشد بوچ کن یکم امشتانه که فرنگ باسی کرد که بچند کورو کوبونوه لولاته که پیشکوتوی بکو امارات پیویستی بچندین کورو کوبونوه بو اوی کوملگا که سودمندی رقم یکی با دیجیتال کردنه که سودمندی رقم یکی باشتر کردنی خزمت گزاری کنه بو اوی وری بگره به اشنایی که زیادتری هبه و ام ایونتانه بو ایما باشن لبروی که ایما رنگ به است اما ببینین هندرک به بو ایما قبلین او فرمو بازار کی کار هيا صدان کمپانیا هن لیرا کله کوردستان حاضرن ای شکن لم مجالیا هماهنگی بین حکومت و کردی تایبت به زکا یوا دارم زانکوکان جلیرا بن بو وی هماهنگی زانکوکان و حکومت و بازار به استل به بیتوا شارزا تربین له حکومت ک بازار کمن چی هيا و چی پیوستا و ام جوره ایونتانه هر اونیه اما بین قصت هم باب کین بلکو ام ایونتانه او نزیک بونوی درستکا لبینی او جهتانی که مختصن بم مجاله و شتی که باشه طبعا که یین اما شبینین گروتینه که زیادریش مانه داته فرقی هی ویسته اما لقاعی که رق و وشکی کنفرانس ها بوینای و بشوازی که تقلیدی همو ایشکان من بکردایا لجاتي اوي اما يستبون منا او قرديلا برينكا اخو امر عمو رجع ما قرديلا ابرين بلا امر روبوتيك هات شتيكي تازه بو اما اما هانته يا بشانته يا ك برو بيشتون مجالي برو بيشتون هيا بو اما بو اما تشجيعك ك دور ما نخاته ولا او جو رق وشك تقليدي ك حكومه بيناسراوا ایم شمانه خومن بگنجین لگل امسردما ایم شمانه خومن بگنجین لگل او تحدیات هانی که رو برو مانه بیتوا و ایونتی که اوها تشجیع مانه که گروتینه که زیادر مانه یاته با اوی پیش کوین بلام دیسانه و الیم هاوسنگی جندرکه ریک بخری توا چکن تکنولوژیش دیسانه و حصر نکره و با پیوان بعکس و درفتک ادا بو اوی او ناهاو سنگی که استهیل ناو کوملگای ایما او ناهاو سنگی که استهیل ناو بازاری کاری ایما لرگای تکنولوژی او بربستانش بشکینین بویا اما من خوم گشبینم لویانده و هیوای سرکوتن تان بو اخوازم و جنابت بو رخرانی کنفرانسکه و بو اما دبوانو بو همو او کمپانیانی که لیر تکنولوژی خواین عرضکن و اگر من لیک بیو به تأکید آینده یکی گشمن لبردم آیا زور زور سپاس که قبل شده که دل خوشکره براستی که جناب تو حکومتی هرمیش او یعنی هنگاوی که واقع گرنگ تانیا و با بدیهنانی امام انجانا و هیوادار این لم بواره دا هر یعنی گشه کردن ببین و هر پیش گوتو تیر به انشالله زور سپاسی براست کم با کاتو با ام درفت يعني قرنقا بو ايما بو هاي تاكسيش وسباسي اما دواني باريز اشتاقام كهاتن بو قيقزن لأيما هوا دارم ايبنتي كيسا كتو بيتو سو سباس داس فرس